ام کاتتان باش بارزان امرو ولاتی چین کومله اماری اشکرا کر سبرد با اوریکی خو بشوی شی دی کبلین بمبی کی خسته بازار او تقانیو کرتی هنر دکاری چین با رژی لصدا د داوازینی به خوبینو له همان کته کردی هاور دکاری با رژی لصدا 1.9 داوازینی تو مارکر او زیاده ل ترازوی بازرگانی پشتر هی بو 52 میلیارد دلاری تو مارکر داوازینی به خوبینی بو 49 میلیارد دلاری امریکی اما جوای کر کترسی کی زور روب کاته بازار داریا کنو و جمارکان بناسقم جیری ما مرکن انتر سجوای کر که بازاری پشککانی اروپا لگل کرنوی دا وزینی که به هز بخوانو بینین اما جگلوی که کاریگری لسر بازاری پشککانی آسیا هبو به همان شو کاریگری شی لسر بازاری پشککانی امریکا هبو لگل کرنوی بورسای امریکا اگر تماشای نرخکان که این دبینین یورو لبرانبر دولاری امریکی لآسی دولاری کو ده سنتا مامر دکا پاوان لبرانبر دولاری امریکی دولاری کو 22 سنتا واتا دا وزینی که زوری بخو بینی به دعوتی لدوی دزنشان کرنی چونه دروی بریتانیا لیکیتی اروپا کار لدوین لدوانه کانی تیر زامی سر وزیرانی اولاتا اماجی پیکر به همان شو دلار امریکی لا برانبر لیری ترکی برزمنوی به خو بینیو اسا 1 دلار لا برانبر 3 لیری ترکی ما مر دکد د چین لای بازاری کان زاکنو د بینین با همان شوا امرو سلبانی امرو نرخی نوت من بینی لخوارو 52 دلار معامله دکر و کارکشی و کومل گامر گرایو کل لاین پیمانگی وزی امریکا دیونی اشکرا کرا و امریکان گزارشی لو دکر که نوتی کوگا کرای ولایت گرتوگانی امریکا با بری 2,600,000 برمیل زیاده تو مار کردوا اما جوای کردوا که نرخی نوت امرو لخوارو 52 دلار معامله که بلام امرو کاجر شش با کاتی هاولر و تا 20 دقیقه که نوی چی دیکه هی که لاین آژانسی وزی امریکا ویا پیش بینی کرا اگر بتو نوتی کوگا کرای ولایت گرتوگانی امریکا دا وزت او نرخی نوت رو لبرز بونوکا او جولانی که اساج نرخی نوت بخوی دبینه که 52 دلار و 8 سنت گزارش لو دکات کرنگ امریکن ارینی بی بو بازار نوت بو نرخی خو نوت خو آماده دکات بو برز بونوی چی دیکا بو زانیری زات رو قسکنی زات لس بازار دارا کان دچما لای رائد خضر مان لگلایا رائد خضر بریو بری بشی ابوری کمپانی امانه کپیتال برز رائد ام کاتت باش دمیو لو دست پیب کم 20 دقیقه خود بابدین 20 خوله چی که امریکان للاین آژانسی وزی امریکا و دخیرات و سبارت به نوتی کوگا کرای ولایت گرتوکانی امریکا آیا با بروای او پیش بینی دکن امریکان ارینی بیتو واب کات که نرخی نوت برز بیتو لبازارکانی جیان؟ بله بگومان او انبار کردن گو لهیویوان او داتان لهیویوان گو زنیزی که 600,000 برمیل انبار کردن مزیده ببه لی پیش بینی کردن گو برده سمین با اوائی که مزن و حیا نها دوان سه هفته درباز بویده پیش تفاندی اوی کت کر گو نرخین پترول بلند ببه تاوی گو هنک انبار کردن پترول کم بون بگومان بلند بونا نرخین پترول ده انجام ما ركفتنا جزائر بوكو ركفتنا كل هاتو مذكرن او او داتا او ارخ او نرخانا هدي هيجي بلند بن او جي نو تشاين باشو رني بون جو بلند بون او جي د صدام هبون او جي كم صدام بلند بون نرخ دولار بود ما هدر باس بويد هر وها هنك داتا نو هبور ايرو در كتبون او داتا بيجن كو گو هنک ولاتان مخزون خواه و انبار کردن خواه زیده کرد بله زور باشه اگر لبازار بابلین لبازار وزوب چینا بازار الگوری دراوکان لدوین لدوانه کانی تیری زمی سرگ وزیرانی بریتانیا اماجی بو کرد که چون دروی که بهیز دبید با بریتانیا و تا هارد بریکزیت ما بس چیه لهارد بریکزیت؟ او بريكزيت او يا دركتنا بريطانيا يج يكتي اوروبا دبا او كي جشتي ودركتنا ويش بازار اوروبيا هاف باشا اف هارد بريكزيت وي روشك دجوار درباس مش برغو وي دبرهمن خوجيين بريطانيا د باندور بك نزيكي نه بويد پوینت پنج و جسادی و باندور سر برهمانینا و خوجهی بکه هر وحا و باز جی نزیکی شیست زور باشه کاتا ده توانین بلین هر برزک ده بیتا هو کار یک بو دابزینی به های پاون لآینده یا و تا روتی آینده دابزینی به های پاون بیا جنیه استرلینی نها د قناغه داکت نه دایې په نرخوی د دوه
1.25 بلکی زیتر جی داکت و اویاجی ام دبینین گو هر فاندین اکنی شکافه یه راستی پاره بریتانی تی و روشه که کتی روشه دجوار دن ها جی داری وکیری لبر زور باشا کتا پرسیار بلام زور با کرتی آیا پیش بینی دکن که ایسا پیش بینی کانوه لپیش کتای امسال بانکی فدرالی امریکا نرخی سوبرز کاتوا نرخی زر برو چو درواد لیستایا طبعا بگومان اگر اگر مزن هایی گو نرخین سوده بلند ببین به خالک یا پو خالک پایین 25 به بلند کرو افجی و باندورا خواه باندورا خب بهیز ها بلسر ولات امریکا و زیر جی و تک بین گوواشا که مزن ده و اونسا یک به 255 دولاران به دست نشان کرن و یا جی بهیل گو زور سپاس بۆ ڕادخدر بەڕێوەبەری بەشی لێکۆڵینەوە ئابوریەکان لە کۆمپانیای ئەمانە کەپیتاڵ زۆر سپاس بۆ زانیارەکانە بەرزان دەچینە عێراق و بازاری ئاڵوگۆڕی دراوەکان و بزانین ئەمڕۆ بانکی ناوەندی عێراق دۆلاری بە چەند فرۆشتە و کاریگەریشی لەسەر باشووری کوردستان و بازارەکانی باشووری کوردستان چی بووە سەبارەت بە فرۆشتنی دۆلاری ئەمریکی ئەمڕۆ سی بانک داخل بوون و دۆلاریان لە بانکی ناوەندی عێراق کڕیوەتەوە جگە لە 14 کۆمپانیای ئاڵوگۆڕی دراویش کە ئەوانیش داخل بوون و ئەوانیش دۆلاریان کڕیوەتەوە هەر دۆلارێک بە 1180 دو دیناری عراقی بانکی ناوەندی عراق فرۆشتوێتی بە بانکەکان و بە کۆمپانیاکانی ئاڵوگۆڕی دراو سەبارەت بە بەرواری ئەمڕۆ کە 13 دەی 2016 ئەمڕۆ بانکی ناوەندی عراق 142 میلیۆن و 865 هەزار و 45 دۆلاری فرۆشتووە بە کۆمپانیا و نووسینگەکانی بابڵین ئاڵوگۆڕی دراو ئەمە جوای کردووە کە نرخی دۆلار لە بازارەکانی باشووری کوردستان ڕوو لە دابەزینێکی کەمکە بەڵام هێشتا لەسەر 130 هەزار بۆ هەر 100 دۆلارێک مامەڵە دەکات ئەمە دۆلارە بەرامبەر دینار کە ئەمڕۆ 130 هەزار و 100 دینارە ئەمەش ئەو دابەزینەیە کە بەخۆی بینیت و تۆماری کردووە لێرەش پێنوێنی 160 پێی دەوتین کە تێربوونێک هەیە لە خواست بۆیە دەبینین ئەو تێربوونی کە لە خواست هەیە وا دەکات هاب مەرحەلەی دووەم یاخود قۆناغی دووەمی خستنە ڕوو زیاتر بێت ئەم خستنە ڕۆش وای کردووە کە بەهای دۆلاری ئەمریکی ئەمڕۆ دابەزینێکی کەم بەخۆی بینێ بەڵام بە شێوەیەکی گشتی لەسەر 130 هەزارەوە مامەڵەکە دەکات یۆرۆ لە بەرامبەر دیناری عێراقیش بە هەمان شێوە ئەمڕۆ دابەزین چونکە بەهای یۆرۆش لە بازارەکانی جیهان ئەمڕۆ دابەزینی بەخۆوە بینی 144,750 دینار ئەمە ئەو دابەزینەیە کە ئەمڕۆ یۆرۆش تۆماری کرد لە بەرامبەر دیناری عێراقی چونکە یۆرۆ بەرامبەر دیناری عێراقی بابڵین لەلایەن بانکی ناوەندی عێراق دەستنیشان ناکرێت بەڵکو پەیوەندیکی ڕاستەوخۆی هەیە بە بۆرسەکانی جیهان هەر کات بەهای یۆرۆ ڕوو لە دابەزین کات لە بەرامبەر دیناری عێراقیش ڕوو لە دابەزین دەکات سەبارەت بە پاوان بەرامبەر دیناری عێراقیش بە هەمان شێوە 161,750 دینار ئەمە ئەو خاڵەیە کە بەڕێزڕایەت خدمەت ڕیش باسی لێوە کرد کە چوونە دەرەوەی بەریتانیا لە یەکێتی ئەوروپا وای کردووە کە خستنە ڕووی یۆرۆ لە بازارەکانە زۆر بێت و بەهاکەشی ڕوو لە دابەزین کات بۆیە دەبینین بەهای پاون لە بەرامبەر دیناری عێراقیش ڕوو لە دابەزین کردووە بەهۆی چوونە دەرەوەی بەریتانیا لە یەکێتی ئەوروپا کە وادەکەی دەستنیشان کراوە مانگی سێ ساڵی 2017 بەریتانیا یەکێتی ئەوروپا بەجێ دەهێڵێت و ئەمەش کاریگەری زۆر نەرێنی لەسەر ئابووری بەریتانیا و یەکێتی ئەوروپا دروست دەکات بۆیە دەبینین دابەزینەکان یۆرۆشی گرتوێتەوە بەهای پاونیشی گرتوێتەوە لە بەرامبەر دیناری عراقی